بين دش ملاي هيرش هيرش بيانيت باش امرو لها ولير تشباسا. بەڵێچیا بەیانی تۆ و دێژین و بینرانی ناڕتیش باش دزانیارەکانی ڕۆژ لە شاری هەولێر و بڕیارە ئەمڕۆ کۆلێژی تەکنیکی کارگێڕی هەولێر هەڵبسێت بە جەردانی چالاکیەک لە لەم چالاکیەدا کۆمەڵێک داهات کۆ دەکرێتەوە ئەم داهاتە وا بڕیارە لە دوای چالاکیەکە بدرێت بە ئاوارەکانی دووس خورماتو و کەرکووکە لە ئێستادا لە شاری هەولێر نیشتەجێن و بەهۆی ئەو دۆخی کە بەسەر کەرکووک و ناوچەکان داهاتەوە ناتوانن بگەڕێنەوە و ئەم داهاتە بەسەرەواندا دابش دەکرێت دواتر و بڕ بەشێکی دیکەش لە داهاتەکە بەسەر ئەو منداڵان و یاخود ئەو هاوڵاتیانی شاری سنووری پارێزگای هەولێردا دابش دەکرێت کە کەم دەرامەتن و توانای داراییان خراپە بە تایبەتی لەم کاتەدا کە منداڵەکانیان ڕۆشتونەتە بەر خوێندن بتوانن بەشێک لە پێداویستی منداڵەکانیان پێدابین بکەن کە بەهۆی دۆخی دارایی ئێستا هەرێمی کوردستانەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان دۆخی داراییان خراپ بووە لە دوای دەرکردنی بڕیارەکانی شارەوانی هەولێر بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو دوکاندار و ئەو کۆمپانیانەی کە تابلۆکانیان هەڵواسی وە تابلۆکانیان بە شێوازێکی بەرچاو گەورەیە بڕیاریان داوە کە مامەڵەی مەتر لەگەڵ ئەو تابلۆانەدا بکەن بۆ نمونە ئەگەر بەپێی مەتر مامەڵە لەگەڵ ئەو دوکانان دەکەن چەند دوکانێک یاخود بەدەیان دوکان لە سوی پارێزگای هەولێر هەیە چەند تابلۆیەکی بەسەر دوکانەکەی هەڵواسیوە کە بە 3 مەتر و بە 5 مەتر و بە 6 مەتر دەبێت وەک شارەوانی هەولێر دەڵێن بە سیمای شاری ناشیکردووە ئێستا کاردانەوەی جیاوازی لێکەوتەوە دوکانەکان ناڕازین لە بەرامبەر ئەو نرخەی کە شارەوانی هەولێر دایناوە چونکە نرخەکە زیادە بەڵام شارەوانی هەولێر سورن لەسەر جێبەجێکردنی بڕیارەکە تا ئەو کاتێک دەتوانێت سیمای شار جوان بکەنەوە و لەگەڵ ئەوەشدا ئەو تابلۆانە بە شێوازێکی بەرچاو کەم بکرێتەوە بۆ ئەوی بەو شێوازە بەرپڵاویە لە هەموو شوێنەکاندا تابلۆی نادروست هەڵنەواسەوە بەشێک لەو دوکاندارانەوە ئاماژە بەوە دەکەن ئەگەر حکومەت بتوانێت نرخەکە کەم بکاتەوانیش دەتوانن تابلۆیەکی دروست و تابلۆیەکی بچووکە بواسن دەمەوێت باس لە یاسای لێبوردنی گشتی بکەم کە لە ئێستادا قسە باسێکی زۆری لەسەرەوە بەشێکی زۆر لە کەسوکاری ئەو زیندانیانەی لە هەرێمی کوردستاندا چاوەڕێی ئەو یاسایە دەکرێت کە لە پەرلەمانی کوردستان تەواو بکرێت ئێستا یاساکە لەلایەن لیژنە تایبەتمەندەکانی پەرلەمانی کوردستانەوە کۆتایی پێهاتووە و ڕاپۆرتەکەی ئامادە کراوە کۆی 7 مادە بوو بەڵام کراوە بە 15 مادە ئەوەی کە تا ئێستا هەیە کە گفتوگۆی زیاتری لەسەر لێنێوان فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی کوردستاندا لەسەر تیرۆر هەیە کە لایەنە ئیسلامیەکان دەڵێن دەبێت تیرۆر بکرێت بە چەند بەشێکەوە مامەڵەی جیاوازی لەگەڵدا بکرێت چونکە وەک خۆیان لە نێو دانیشتنی لیژنە تایبەتمەندەکاندا فراکسیۆنە ئیسلامیەکان باسیان کردووە هەیە لە هەرێمی کوردستاندا تەنها لەسەر لایکێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان 3-4 ساڵە زیندان کراوە کە ئەمە بە یاسای تیرۆر مامەڵەی لەگەڵا کراوە بووە دەبێت یاسای لە بەشی تیرۆردا لێبوردنی گشتی جیاوازی بکرێت و بتوانن بە شێوازێک بێت کە لە بەرژەوەندی هاوڵاتیانی هەرێمی کوردستان دابێت وا بڕیاریشە لە دانیشتنی داهاتوودا خوێندنەوە بۆ ئەو پرۆژە یاسایە بکرێت کە ئێستا لە هەرێمی کوردستاندا قسە و باسی زۆر لەسەرەوە بە تایبەتی کەسوکاری زیندانیان چاوەڕوانی دەکەن ئەمانە و زانیاریانن تا ئێستا لە سنووری پارێزگای هەولێر هەیە چیە بەڵێ هێرش سوپاس بۆ تەواوی زانیاریەکان